خۆشەویستانم لە ئاری گەیمینگ دەتوانی بە ئارەزوی خۆت ڕووناکی جۆراوجۆر بۆ ژووری یاریکردن، بۆ ژووری ناوماڵ، بۆ ناوماڵ، بۆ ناو هۆڵ دابین بکەی بە quality ێکی زۆر زۆر ناوازە هەر هەمووشی مارکە و ئەسڵی و بە نرخی زۆر زۆر گونجاویش بۆ نمونە بڕاندی گۆڤی هەیە گۆڤی کۆمەڵێ شتێکی سەرنجڕاکێشیان هەیە بە ئەنوا و ئەشکال دەتوانێت ڕووناکی جۆراوجۆر بۆ ماڵەکە ڕێ بخەی بۆ نمونە گەر حەزت لە light bar ە light bar ڕووناکیەک کە دەتوانی لەسەر مێزێک دابندرێ وەکو لە background دابندرێ و بێگومان هەموو ڕووناکیەکانیش بە مۆبایل connect دەبێ دەتوانی بە مۆبایل ڕەنگیان بگۆڕی شێوەیان ستایلیان بگۆڕی light bar ی زۆر زۆر جوانیان هەیە لە پشتی تەلەڤزیۆن دادنەی لە background ی خۆت دادنەی یاخود لامپیان هەیە ئەو لامپانە باڵایان بەرزە شتەشی زۆر زۆر ڕاقیە دەتوانێت دیوارەکەت ئەنوا و ئەشکال ڕەنگی پێ ببەخشێ نرخی زۆر زۆر گونجاوە لەسا ئەوەی کەوا مارکەیەکی زۆر زۆر بەناوبانگ و باشە و دەتوانی بۆ تەلەڤزیۆنەکەی ماڵەوەت لە background ی تەلەڤزیۆنەکەت ڕووناکی بەکاربێنی تاوەکو بۆ لەسەر شاشەی تەلەڤزیۆنەکەت هەرچی هەبێ لە background یش ئەو ڕەنگە دروست دەبێتەوە شتێکی زۆر سەرنجڕاکێشی سینەمایی دروست دەبێ و بێگومان بە ئارەزوی خۆشت توانای ڕەنگ بگۆڕی گەر حەز دەکەی یاخود ئەگەر حەزت لە شێوەی hex ەکانە ئەو hex انە دەتوانانی لەگەڵ یەکتر ببەستی ئەنواع و ئەشکال شێوەی لێ دروست بکەی بە ئارەزوی خۆت و بێگومان ڕەنگ و شتیش دەتوانی بە ئارەزوی خۆت بگۆڕی یاخود دەتەوێ هەندێک ڕووناکی هەیە تەنیا دەتەوێت لەسەر مێزێک دایبنێی لە ناو ماڵەوە لە کوچێک دایبنێی ڕووناکێکی جوان بە ناو ماڵ بدە یان بە ژوورەکەت بدە بێ ئەوەی ڕووناکی بەقوەت بەکاربینی ئەمەش لای گۆڤی لە ڕێگەی ئاری گەیمینگ دەست دەکەوێت. جگە لەمەش دەیان و سەدان بابەتی جۆراوجۆریان هەیە هەم لە ڕووناکی و هەم لە بابەتی دیکەی دونیای video game و تەکنەلۆژی هەمووی لە ئاری گەیمینگ بەردەستە ئێستا دەتوان سەردانیان بکەن یاخود لە ڕێگەی social media وە بابەتەکان داوا بکەن گەیاندنیان هەیە بۆ هەموو شار و شارۆچکانی هەرێمی کوردستان سوپاس بۆ ئاری گەیمینگ بۆ سپۆنسەری کردنی ئەم ڤیدیۆی پرۆگرامی سفر یەک ژیری. سڵاو ڕێز و خۆشەویستیم بینەران و بیسەران بەخێربێن بۆ ئەڵقەیەکی نوێی پرۆگرامی سفر یەک ژیری خۆم بە خۆشحاڵ دەزانم لە ئەڵقەی ژمارە 222 لەگەڵتانم ئەمڕۆ ڕۆژێکی گەورەیە لە بۆ من لەبەرەوەی دوێنێ منداڵێکی دیکەمان لەدایک بوو ئەمجارە کوڕێکە و زۆر زۆر دڵخۆشم بێگومان سوپاسێکی گەورە و بێپایانی خودای پەروەردگار دەکەم منداڵێکەی پێبەخشین و هەروەها هیوادارم هەر کەسێک دەیەوێت منداڵی هەبێ یاخود لە داهاتوو دەیەوێت منداڵێکی ساڵحی هەبێ ئینشاءاللە خوای گەورە بە هەمووانی دەبەخشێ و هەمومان تەندروستیمان سەلامەت بێ و ژیانێکی پڕخۆش و کامەرانی بەسەر ببین سپاسی هەموو خۆشەویستەکانتان دەکەم چاوتان ماز دەکەم ئەزۆ شتێکم لێتان دەیاڕێم یەکەم کوڕە تازە بووە و ناویشمان لە بۆ دیاری نەکردی وەکو ئێڵی نەبوو کەوا پلانم هەبیت بزانم ناوی چی دەبی جا ئێوە لە comment بۆچونی خۆتان بنووسن ناوەکەی چ بی خۆی کچەکەم ناوی ئێڵیە ئەویان ناوی چ بی ناوەکە لە comment بنووسن بزانم ناوێکی باش مانادار جوان بێ کەسایەتی بەنە بە پێی بدە تا ناوێکی زۆر زۆر دووبارە نەبێ لە هەموو خەڵکی هەبێت ناوێک بێ شخصەتی پێ بدە وەکو مەسن دری ئێڵی یەک گێڵی هەیە لە پێش چاو دری ژیر ژیر هەیە بەڵام کەمە یان دیارە ناوێکی لەو شێوازە جیاواز و کوردی بێ جیهانی بێ عەربی بێ هیچ کێشەم نییە بەڵام معنایەکی زۆر زۆر جوان و گەورە بدە لە comment بنووسن چاوەڕێ دەکەم و ئێستا کاتی چییە پرۆگرامە تکا دەکەم دگمەی like subscribe لەبیر نەکەن با دەست پێ بکەین. سەرەتا بە یاریەکانی هەفتە دەست پێ دەکەم لەم هەفتەیە چی هەیە و چی دێ سەرەتا DLC گەورەکەی ستارفیلد بڵاو کرایەوە بە مەبەستی ئەوە یاریەکە حەیەوێتە چی پێ بدە و دووبارە یاریەکە زیندوو بکاتەوە بەڵام بەداخەوە یاریەکە ئەو DLC نوێیە expansion ە بە ناوی ستارفیلد شارەر سپەیس زۆر بە خراپی پێشوازی لێکراوە لەلایەن gamer انی یەکس بۆکس و و بەگشتی ڕەخنەگران gamer انی یەکس بۆکس 5.9 لە دەیان پێداوە کە نمرێکی زۆر خراپە و بەگشتیش 54 لە سەدی هەیە لە مێتاکریتیک کە 54 لە سەد زۆر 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 نمرێکی خراپە تەنانەت کۆنکۆرد کە شکست خواردوترین یاری پلیستیشنە لە مێژوودا دوای دوو هەفتە سۆنی یاریەکەی هەسڕیەوە 64 65 هەبوو ئێستا ئەمەیان دابەزیوە بۆ 54 واتە زۆر زۆر حاڵی خراپە و گەورترین کێشەکانی شێوەیە دەڵێن ئەو DLC زۆر بێهیواکارە دەڵێن یاریەکە زۆر زۆر باشترە لەمە چیرۆکەکەی وانە glitch ی زۆر تێدایە و ئەو شتە نەبوو کەوا gamer ان چاوەڕوانیان دەکرد لە زیادکردنی کەلوپەل لە زیادکردنی location ی نوێ لە map ەکان شتەکان هیچیان لە ئاستی چاوەڕوانیەکان نەبووینە و هیوادارم هیوادارم لە بەرەوەی هیوادارم. Bethesda بتوانێت و یاری هێشتا زیندووتر بکاتەوە Starfield یارێکی زۆر خراپ نییە باشترین یاری Bethesda ی نییە بێگومان باشترین یاری Xbox ش نییە بەڵام یاریەکە دەکرێ foundation ەکەی هەیە دامەزراوەکەی هەیە دەتوانرێت شتی باشی لەسەر دروست بکرێت لە داهاتوو ئینشاءاللە گەر بیانەوێت و لەم هەفتەیەش لە هەشتی ئەو مانگە یاری Silent Hill دوو بڵاو دەکرێتەوە تا لەم هەفتەیە بەڵام لە ئێستاوە ڕەخنەگران بۆچوونی خۆیان دەربڕیوە و هیچ reviewer ێکی خراپ بە خراپە باسی ئەو یاریەی نەکرد هیچ کەسێک بە خراپ باسی ئەو یاری نەکرد و نمرەی 87 وەگرتێکە بەڕاستی surprise بووم پێم وابوو نمرەی ئەو یاری لە دەوری هەفتایەکانە بەهۆی trailer و gameplay انە بینە بەڵام دوایین gameplay trailer کە بڵاویان کردەوە بەڕاستی منیشی هینایە سەر شەمەندەفەرەکە کە Silent Hill دوو remake ەکەی زۆر جوانە هەمومان ینی ئەو کەسانی عاشقی یاریە کۆنەکەی Silent Hill نا لەو یاری تێدەگەن کە بۆچی gameplay خاوە لەوانەیە کارکتەری سەرەکیمان جەیمس باشترین کەس نەبێت تەقە بکە یاخود تەقەکەرێکی باش نەبێ لەبەر مرۆڤێکی یاساییە نازانێت بە تەواوەتی تەقە بکە جوڵە و ئەکشن و شتە کەسێکی ئەکشن نییە یاریەکەش ئەکشن نییە ئاوشێوی Resident Evil ێکی زۆر زۆر خاوە و story هەموو شتێکە و ترسناچەکەی لەوەیەکەوە تۆ بێدەسەڵاتی و ناتوانانی هیچ بکەیت تەنیا ڕاکردنە یاخود هەڵێنانی هەندێ مەتەڵە Silent Hill دوو پێشوازەکان لی زۆر زۆر باشن gamer ان بەگشتی ینی ڕخنەگران بەگشتی زۆر زۆریان بەدڵە PC Games ئان نەوەتی پێداوە، IGN هەشتی پێداوە، Hobby Console 89ی پێداوە، Atomics نۆت پێنجی پێداوە، بەگشتی دەڵێن هاوشێوەی چۆن Resident Evil 4 Remake یەکێک بوو لە باشترین یاریەکان کەوا remake کرایتەوە Silent Hill دووش بەخۆش یەکێک بوو لە باشترین یاریەکان و دەڵێن ئەم remake ە ئەگەر بەقەدەر Resident Evil چوار remake ش نەبی زۆری لەو کەمتر نییە دەگەڕێتەوە سەر بەناوبانگی Resident Evil و Silent Hill دڵخۆشم هەفتەی داهاتوش بۆ هەمووان بەردەست دەبێ ئەو gamer انی حەز دەکەن لە بۆ خۆیان تاقیکەنەوە لەسەر PlayStation 5 و PC سەرەتا بەردەست دەبی لەوانەیە لە ماوەی ساڵێک بۆ دو ساڵی دیکە بێتە سەر Xbox یش ئەم شەو یاریی نوێش بڵاو دەکرێتەوە بەنای Until Dawn هەرچەندەوە کەسانی کە pre-order یان کردبوو یاخۆ لە location ی جیاواز دەتوان یاریەکە بکەم پێمان مامە حەمەش دەیکرد بەڵام خۆی ئەمڕۆ بڵاو دەکرێتەوە چواری ئۆکتۆبەر بڵاو دەکرێتەوە Until Dawn remake ە دووبارە دروستکراوەی یاری Until Dawn ە کە زۆرمان پێمان وابوو ئەو یاریە لەوانە نییە بەو شێوازە بفرۆشێ لە بەرەوەی یاریە کۆنەکە زۆر فرۆشەیە و ئەمە تەنیا گرافیک بەرزکەیتەوە بەڵام گەرمیەکی گەورە دەبین لە ئۆنلاین هەرسا نازانین ڕەخنەگران بۆچونیان چییە ئەو یاریە جگە لەوەی کەەوە گرافیک زۆر زۆر جوانە تقریبا هەندێک ئەنەمەیشنی نوێژی تێکراوە و زۆر معلوماتی دیکە شەیان دیکە لە ناو هەواڵەکانی PlayStation باسی دەکەم و یاریەکە ئێستا حالیان ئەم بەردەستە لە بۆ خۆتان بیکڕن. یاریی نوێی SpongeBob یش لەم هەفتەیە بڵاو دەکردەوە بە ناوی SpongeBob SquarePants The Patrick Star Game. پێم وان نییە یەکەم یاری پاتریک بی چکە لە بیرم نییە بزەبت ناتوانم قسەی بکەم بەڵام لە مێژە یعنی نەمدیتێ یاریەک پاتریک پاڵاوانەکە بی هەموو کاتێک SpongeBob بووە پاتریکی لەگەڵ بووە بەڵام ئەو جارە تەنیا پاتریکە پاتریک پاڵەوانی ئەو یاریە so کەی بە SpongeBob ی دێ یاریی نوێ SpongeBob ت هەیە لە مەفتەیە لە بە خۆت تاقیکەیتەوە و یاریی نوێی Dragon Ball یشمان هەیە بۆ gamer انی Dragon Ball بەناوی Dragon Ball Sparking Zero تۆنە یاری Dragon Ball مان هەیە من شارەزاییەکی گەورەم لیان نییە کات خۆی کیفم بە زنجیرە کارتون ئەوە ئەنەمەش ئانەمەیەکەی دەهات خەریک بوو شتێک بڵێم کەوا gamer انی ئەبە عاشقانی ئانەمەی ژاپۆنی وێران بکەم کات خۆ زۆر کەیف پێدات بەڵام ئێستا مەجالم نەبووە وە زۆر متابعی یاریەکانی ناکەم بەڵام دەبینم کەوا زۆر زۆر سەرکەوتون gamer ێکی زۆر عاشقینە یاریی نوێشتان هەیە بەناوی Sparking Zero ئێستا لەسەر تای console و پلتفۆرمەکان توانن pre-order ی بکەن هەر لەم هەفتەیە لە هەشتی ئۆکتۆبەر DLC نوێیەکەی یاری Diablo four بڵاو دەکرێتەوە پێما یەکەم DLC گەورەیە expansion ی گەورەیە لە بۆی بڵاو بکرێتەوە بە ناوی Vessel of Hatred Diablo four یەکێکە لە باشترین یاریەکان لە مێژوودا بە بڕای من و من پارساڵیش کە بڵاو کرایەوە زۆر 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 مەدڵ بوو و لە یاریە top دەیەکانم بوو باشم کرد لە پارساڵ لە بەرسی لە top دەیەکانمە Vessel of Hatred جگە لەوەی کەوا location ی نوێ دێ و چیرۆکێکی نوێش دێت کاراکتەر و خراپەکارێکی نوێشم نوێش دێتە ناو یاریەکەی کە من spoil ناکەم چیە و چیە و چی نییە لەبەرەوەی و کەسان کنیان کردی یاریەکە پێویستە بیکەن هەرچەندە زۆر پێویست ناکە زۆر یاریەکە بکەی بۆی بچێ ناو DLC ە تقریبا جیهانە چکە و شتێکی دیکەیە بەڵام پەیوەندێکی جوانی هەیە لەگەڵ چیرۆکەکەی Diablo four ئەگە Game Pass تێ ئێستا بە خۆڕای بەردەستە تکا دەکەم chance ێکی پێ بدەن یەکێکە لە باشترین یاریەکان کەوا ئێستا لەسەر Game Pass بەردەستە و Microsoft خاوەندارێتی دەکات collection ی یاریەکانی LEGO Harry Potter دووبارە remaster کراینەوە و دووبارە بڵاو دەکرێتەوە لە هەشتی ئۆکتۆبەر لە ساڵی یەک بۆ چواری Harry Potter لەخۆ دەگری collection ە چەند یارێکی کۆنی LEGO ی Harry Potter و هەمووی بێکەوە بە گرافیکێکی جوانتر و باشتر. بڵاو دەکرێتەوە. یاریەکانی PlayStation Plus لە بۆ مانگی دە ئێستا حالیان بەردەستە PlayStation Plus Essential سێ یاری تێ WWE 2K20 تێیان Dead Space تێ و لەگەڵ یاریی دیکەش هەرسێکیان ئێستا بەرستوان download یان بکەن و جەماعەتی Game Pass ی چەند یاریی نوێژ ئاشکرا کرد دێتە سەر Game Pass ی بەم زوانە گرنگترینیان The Show 24 NB ئەوە MLB The Show 24 لەگەڵ Sifu Sifu شایەن تاقیکردنەوەیە لە بۆ دە دەقەش بی ئەگەر حەزت کرد Open Road و ئەو دوێ سیارەکەی دیکەش Mad Street ئەوانە زۆر شارەزایم سەریان نییە بەڵام Sifu ی بکەن Sifu یاریی ناوازە. بێمە لای هەواڵی یاریەکان و گەورەترین هەواڵیشمان نەک گەورەترین هەواڵ بەڵام سەرنجڕاکێشترین هەواڵی ئەو ڕۆشم تایبەتە بە Minecraft چونکە لە بێژە Minecraft م نەکردی و حەز دەکەم بچمە ناو جیهانی Minecraft لەوانەیە ئەوە update ە نوێ Minecraft ی وەم لێ بکە لەبەرەوەی biome ێکی نوێ لە بۆ یاری Minecraft ی زیاد دەکرێت بە ناوی The Pale Garden واتە باخچەی کەم ڕەنگ pale ناکە کەم ڕەنگ تقریبا شتێک ئاچوغ بیەمە لە هەولێر دەنن ئاچوغە کەم ڕەنگە پێ دەوترێت باخچەی کەم ڕەنگ یاخود Pale Garden so جگە لەوەی biome ێکی نوێشمان هەیە mob ێکی نوێشمان هەیە واتە دڕندەیەکی نوێشمان هەیە بە ناوی The Kraken ئەو Kraken ە شێوەی وەکو دارێکە وەکو ئەو tree یانە ناو Minecraft ی شێوی وەکو دارێکە وەکو pale oak ە تقریبان وەکو oak oak ێکە oak oak tree هەیە لە Minecraft وەکو oak ێکە شێوەی و کاتێکەوە بە تەنیشتیدا دەڕۆی ئەچون هەستی پێ ناکەی لەبەرەوەی ئەو بە شێوەیەک دروست ڕادەوەستێت لەگەر دارەکە خۆی دەکاتە یەک بەڵام ئەگەر بتبینێ و چاوەکانی پێ دەبێ کە چاوەکانیشی پێ بوو و زۆر بەخێرای ڕادەکە جا من لە بەڕێگەی ئەکشن نەمبینیوە کە زۆر زۆری غار دەدا بەڵام دەڵێ ڕادەکە و و کوشتنیشی ناتوانانی بەشتی ئاسایی بیکوژی بەڵکو بە بە بلۆکێکی نوێ لە ناو یاریەکە زیادکرا دەکوژرێت کەوا بلۆکێکی نوێ زیاد دەکەن کە بەو بلۆکە دەتوانی شتێک دروست بکەیت هەرچیەکە بتوانی شەڕی لەگەڵ Kraken ی بکەیت Kraken بە یەک بلۆک دەکوژرێ ئەویش پێی دەوترێ کە ناوەکەی Kraken Heart Kraken Heart تقریبا دەتوانین بڵێن دڵی ئەو Kraken انەیە لەنا ئەو بلۆکەیە دەبێت لە ناو جیهانەکەی لە ناو biome ە دەتوانین بیان دۆزیتەوە و دەتوانین شەڕیان لەگەڵ بکەین و بە شێوەیەکی بێگومان random spawn دەبن لە تەواوی ئەو biome ە نوێیەی پێما بێگەر هەندێک لەو کەرستانەی ناو هەندێک لە شتەکانی ناو biome ەکەی لەگەڵ خۆت ببیتەوە base ەکەی خۆ دەگە بیان چینی بجۆن بۆ منەجا قوڕی ئەو شوێنەیە oak ی ئەو شوێنەیە داروبەروی ئەو شوێنە هەر شتێکی ئەو شوێنەیە ئەوە لەوانەیە لەو شوێنانە spawn بی و بێگومان دەتوانی تەواوی ئەو شتانەی کە لەو شوێن تەواوی ئەو شتانەی کە لەوێ spawn دەبن ڕەنگێکی کاڵتریان هەیە تۆ دەتوانی هەڵیان گریتەوە collect یان کەی بیبەی base ەکەی خۆت و دووبارە دار و بەردی لێ دروست بکەی کە ڕەنگێکی نوێ بە جیهانی بە جیهانەکە دەدا بەڵام ڕەنگەکەی کەم ڕەنگیە pale ە so ئاچوخترە دڵخۆشم biome ێکی نوێ لە بۆ یاری Minecraft ی زیاد کرایە ئێستا لە ڕێگەی Java Edition بە شێوەی beta بەردەستە بەم زوانش دێتە سەر Bedrock بە شێوەی beta و لەوانەیە تا مانگێکی دیکە بە تەواوەتی لە هەموو جیهان بۆ هەموو version ەکانی Minecraft لەسەر تەواوی پلاتفۆرمەکان بەردەست بێ جا دڵخۆشن یاخود نا وا دەمێن لێشتان پرسم چێ Minecraft ی دەکە ئێستا یاخود چێ لە ناو Minecraft ی مایتەوە لە comment ی بۆچوونی خۆتان بنووسن. بێمە لای Assassin's Creed Shadows ی کە دواخرا لە بۆ مانگی دووی ساڵی داهاتوو چواردەی دوو لە ڕۆژی ڤالانتاین بڵاو دەکرێتەوە بەڵام دوو هەواڵیشمان هەیە یەکەمیانەوەیە کەوا دواخرانەکەی نابێتە هۆی سڕینەوەی کارەکتەری یاسوکێ واتە یاسوکێ هەر دەمێنێتەوە بەڵام Ubisoft بەڵێن دیاوەکەەوە کارەکتەرە زیاتر لەگەڵ تێکستەکان و لەگەڵ جیهانی ڕاستەقینەی ئەو کاتەی ژاپۆنی زیاتر لە ڕاستی بچوین واتە لە شێوەیە فانتاسیەکە دەری بێنێ لە شێوەیە خەیاڵەکە دەری بێنێ بهێنتەوە کەسایەتی واقعیەک و تۆز گەسکاری چیرۆکی دەکەن تاوەکو بڵێن زیاتر واقعیە نەک ئەوەی کە نووسرایە لەبەرەوەی کارکتەری یاکوسێ لە ژاپ یاسوکەی لە ژاپۆن لە جیهان کاردانێکی خراپی هەبوو لەبەرەوەی یەکەمیان نەک تەنیا لەبەری ڕەشپێستە بەڵکو لەبەرەوەی ڕەشپێستە و ساموڕایە و لە ژاپۆنە کە لە ژاپۆن بێگومان مرۆڤ ڕەشپێست نییە جا کەسێک دەکەیە مەسەن کوردێکی بێ ژاپۆن بیکێ ساموڕای و لەگەڵ لەگەڵ نەتەوەکانی ژاپۆن شەڕی بکە واتە خەڵکی ژاپۆن خەڵکی ڕەسەنی منتیقەکە بکوژی و پێشت بڵێ ئەو پاڵەوانە نەک خەڵکە ڕەسەنەکە تۆزێک ناخۆشە نەک تۆزێک ناخۆشە وەکەوە عەرەبەچێ بینی لە کوردستان بیکێ کورد بیکێ پێشمەرگە و عەرەبەی وەک پێشمەرگەش بکوژی What the hell بێگومان قبول نەکراوە جا. کێشەی Assassin's Creed Shadows یش ئەوەی قسەکردن Assassin's Creed Shadows Ubisoft ڕایگەیاند بە شێوەی ئەرچەندە بە فەرمی نییە لە ڕۆژ یەکەم بەردەستەی بەڵام ڕایانگەیاند کەەوە لەوانەیە لە پاش بڵاوبوونەوەی بەردەست بی co-op game mode بەردەستەی بەشەی co-op واتە بە هەردوو کارکتەر توان یاری بکەی و دەڵێن هەندێک update ی نوێژ لە بۆ یاریەکەی دێ کاتێک یاریەکە بڵاو هەندێک زۆر mode ی نوێ دێک یەکەم جار لە یاریی Assassin زیادیان کردبی بزەبت co-op ەکە دەزانین چیە دوو کەس بێکەوە بە دوو controller یاخود هەر کەسە لە ماڵی خۆی بە شێوەی ئۆنلاین بتوانێت بێکەوەی چڕۆکی یاریەکە بڕن بەڵام ئەوی دیکە بە تەواوەتی نازانم بەڕاستی هەواڵێکمان هەیە لەسەر یاری Skull and Bones ی Ubisoft کە تێچوەکەی ئاشکرا کرا تقریبا لە ئۆنلاین تێچوەکەی دەڵێن بە پێی راپۆرتە نوێەکان بی لە نێوان 650 بۆ 850 میلیۆن دلار لەسەر کۆمپانیای Ubisoft ی ڕاوەستایە واتە دەیکاتە بێگومان گرانترین یاری لە مێژوودا بەرهەمێنرابێ و یاریەکەش شکستیێنە لەبەرەوەی Ubisoft خۆی وتی بەو شێوازەی لێ ئەوەندە لێ نەفرۆشراوە کەوا پێشبینیان دەکرد و ئەو یاریە هۆکارێکی سەرەکیە کەوا Ubisoft ئێستا لە قەیرانێکی گەورەی ئابووریدایە و لەم هەفتەیەش سەرۆکی کۆمپانیای Ubisoft ی ڕاگەیاندکەوە لێکۆڵینەوەیکی تایبەت لەناو کۆمپانیاکە دەکەن لەسەر تەواوی ستاف و کارمەند و بەرپرس و تەنانەت بەڕێوبەرەکانی کۆمپانیاکەش تاوەکو بزانن هۆکار چییە کەوا چەند دوو ساڵێکە Ubisoft بەردەوام پشکەکانی لە دابەزینە نرخی پشکەکانی دابەزینە ئەسە نرخی پشتی Ubisoft ێکە بتەوێت لە خۆت بکڕی یەک دانە بە 10 دلارە لە 2019 بە 100 دلاری بوو واتە 90 دلار نرخەکەی لەدەست داوە هۆکارەکەش چییە بێکمانم دەزانم هۆکارەکە چییە بەڵام سەرۆکی کۆمپانیای Ubisoft ی نازانی هۆکارەکە چییە هۆکارەکە ئەوە یەک شتە کاتێک کە یاری دروست دەکەی لێبگەڕێ یاریەکە بە quality ی بەرز بڵاو بکرێتەوە دووەم ئەجێندایە بۆ کە بێمانایە قۆڕەکەی جیهانی ئێستا لە یاریەکانت مەکە لێبگەڕێ هاوشێوەی یاریە کۆنەکان یاریەکانت شخصێتیان هەبی کەسایەتیان هەبی و چیرۆکەکانیان بەهێز بین بەڕاستی نووسینی یاریەکانی Ubisoft ی زۆر زۆر خراپ بووە خراپ بووە خراپ بووە خراپ بووە هەرچەندە سیاری ڕابردووی Assassin زۆر سەرکەوتوو بن Assassin's Creed Origins و Odyssey و Valhalla بەڵام Valhalla ئەوەندە زەبەلاح و بێمەعنا گەورەیان کردبوو سەتا چەندە بزانم Ubisoft 112 gamer ان چیرۆکەیان تەواو نەکردێ کە زۆر سەشێتانە مهم Skull and Bones هۆکاری سەرەکی کە ئەو پارێ زۆری تێچوە Skull and Bones لە 2015ەوە لە بەرەمێنانە یەکەم جار 2017 ئاشکرا کرا لە 15ەوە لە بەرەمێنانە لە 2024 بڵاو کرایەوە یعنی چەند 9 ساڵی ڕێک لە بەرەمێنان بێکمان 850 میلیۆن دلار سەر ڕادەوەستی یاری ئەوەندە ساڵ لە بەرەمێنانە لە هۆکاری چکەش کە لەسەر لە ئەوەندەی تێچووە یەک دوو جار یاریەکە reboot کراوە تۆ لە ناوە خۆیان واتە یاریەکەیان پرۆژەکە گەیشتە حاڵەتێک Ubisoft cancel ی کردیان ستافێکی دیکە دووبارە لە سفرەوە دەستیان پێکردن خۆی Skull and Bones تەواوی ئەو یاریش وەکو DLC ێک سەرەتا دەستی پێکرد لە بۆ یاری Assassin's Creed Black Flag کە لە جیهانی کراوەی ناو بەحری تێدا بوو وتیان وەکو DLC ێک بێ لە بۆ Black Flag بەڵام دوای وتیان نەخێردیک و هۆکاری هۆکە یەک لە هۆکارانش کەوا Ubisoft چەند جارێک ئەو یاری cancel کرد بەڵام دووبارە دەست پێکردەوە بەهۆی ڕێککەوتنێکی بوو لەگەڵ سنگەپوری وڵاتی سنگەپور لەگەڵ حکوومەتی سنگەپوری کە ئەو یاریە لە وڵاتی سنگەپور دروست بکرێ و بڵاویش بکرێت لەبەری بەشێک لەو پارەیە 150 میلیۆن دلارە لەلایەن وڵاتی سنگەپور لە بە کۆمپانیای Ubisoft ی دابین کرێ کاتە Ubisoft دەبایە ئەو یاریە دروست بکە بڵاوکاتەوە جا بەشێکی لی نەک هەر هەمووی تاوەکو سنگەپور بە Ubisoft ی وتێکەوە کارمەندەکانی کارمەندی سنگەپور بەکاربینی لە کۆمپانیەکەیان کە ئێستا office ێکی گەورەی Ubisoft ی لە وڵاتی سنگەپورە کە سنگافورەیە بە عەربی بە کوردی بە کوردیش سنگەپورە بەڵام عەربی سنگافورە سنگافور تقریبا ئا مهم یاریەکە زۆری تێچووە وە شکستێکی گەورەیە و هۆکارێک لە هۆکارانەی کەوا Ubisoft حاڵی بەو شێوازە خراپە بۆیەش یاری Star Wars ژە سەرکەوتو نەبوو بۆیش یاری Assassin's Creed Shadows یان تۆزێ دوا خستاوەکو بتوانن یاریەکە بە مەزبوتی بڵاو بکەنەوە بێ کێشەی تەکنیکی تاوەکو زۆرترین کۆپی لێ بفرۆشێ. بێمە لای FromSoftware ی یەکێک لە باشترین کۆمپانیا و ستودیۆیەکان لە مێژووی video game کە تۆنێک یاری باشیان بڵاو کردەوە FromSoftware لەم هەفتەیە بە فەرمی ڕایگەیاندکەوە موچەی کارمەندەکانیان ئەم ساڵ بۆ 12 بەرز دەکەنەوە و پلانیشیانە بەگشتی موچەکان بەرزکەن لە 15 15یان بەرز بکەوە و لەمەو دواش ئەو کەسانەی کەوا لە ڕاهێنانی بەرەمێنانی یاری دەردەچن دەبنە کارمەندی FromSoftware ی چەندی وەگرن پێشوەختە کە دەبنە کارمەند 15 لە سەد موچەکەیان زیاد دەکات واتە ئەو کەسانی کە ئێستا کارمەندی FromSoftware ن 12 لە سەد موچەکانیان بەرزەبتەوە و کارمەندە نوێیەکانیش کەوا سەرەتا ڕاهێنان دەکەن دواتە دەبنە کارمەند 15 سەد موچەکانیان بەرز دەکرێتەوە جا بێگومان موچە هەواڵ هەواڵێکی گەورە نییە بەڵام بۆیە باس دەکەم لەبەرەوەی یەک شتە FromSoftware یەکێکە لە کۆمپانیانەی کەوا پێچەوانەی کۆمپانیا ئەمریکیەکان و کۆمپانیا ئەوروپیەکان موچەی کارمەندەکانیان بەرز دەکەنەوە نەوەکو کارمەندەکانیان دەربکەن نەوەکو موچەیان ببڕن ئەزنە موچەیان نابرد موچەیان دەبڕدی بەڵام شتێک وەردەگرن کە کۆمپانیا بەس دێڵن بەڵام مهم ئەوە جیاوازەکەی کۆمپانیا ژاپۆنیەکانە لەگەڵ کۆمپانیا ئەمریکیەکان ئەمریکیەکان تەنیا بۆ ئەوەی سەری ساڵ بڵێن داهاتمان گەیشتە ئەوەندە گوێیان لێ نییە کارمەندی باش و خراپ دەبێت بەڕێ بکرێت ستودیۆ دەبێت دابخرێت و لە ماوەی دو ساڵ لە ڕابردوو تۆنێک تۆنێکمان بینیکەوە داخرا تەنانەت بە PlayStation یشەوە کەوا بە ڕەچەڵەک ژاپۆنیە بەڵام ستودیۆکانی ئەمریکایان بەردەوام کارمەندیان لێ دەرکرا کە PlayStation خۆی کۆمپانیای ژاپۆنشە بەڵام لە ئەمریکا بەو شێوازەیە مهم Capcom و Nintendo و FromSoftware سێ کۆمپانیا و سێ brand ن بەردەوام موچەی کارمەندەکانیان بەرز دەکەنەوە ئاگاداری کارمەندەکانیان لەبەرەوەی یاری ناوازانە بۆ دروست دەکەن یاریەکانی Capcom زۆر سەرکەوتون یاریەکانی FromSoftware بۆ Elden Ring چەند سەرکەوتووە Nintendo ڕاستە پلتفۆرمێکی تاو جیاوازە بەڵام زۆر زۆر سەرکەوتووە مهم ئاگەر لە کارمەندی خۆت بی ئەویش ئاگای لە تو دەبی بێمە سەر هەواڵێکی دیکە بە باسی Metal Gear Solid بکەم update ێکی نوێمان هەیە لەسەر difficulty ئەو یاریە واتە قورسی ئەو یاریە بەپێی ئەو perspective انەی کە یاریەکە دەکەی بۆ نمونەکە بە کامێرەی کەسی سێم بیکەی یاخود کامێرە نزیکتر بکەیتەوە یان کامێرە top down بی بە هەر شێوازێک یاریەکە بکەی قورسیەکە دەگۆڕدرێ پێما بێگە بە شێوەی کلاسیک بیکەیتەوە کامێرە تۆزێک top down ە ئەوە قورسترین یاری دەبی قورسترین زۆر یاری دەبی تاوەکو ئێستا کرایە پێم وابی وایە نازانم وایە یاخود نا بەڵام مهم لە مەفتەیە Konami بە فەرمی ڕاگەیاندکەوە بە هەر perspective ێک بە هەر شێوازێکی کامێرە یاری بکەی قورسێکە دەگۆڕدرێ لەسەر زیرەکی ئەو دوژمنانی کردوێ لە ناویان بی لەسەر ئاشکرابوونی location ت وا بێگومان لەسەر تاقیکردنیشت. بەشی دووەمی یاری Lords of Fallen بە ناوی بەشی دووەم لە بەرەمێنانە و بڕیارە لە 2026 بڵاو بکرێتەوە. بەشی یەکەمی Lords of Fallen یاریەک بوو marketing ێکی گەورەی لە بۆ کرا و gamer ێکی زۆریش بەدڵی بوو بەڵام زۆر بە سەریعیش ئەو قسە و باسەی لە ئۆنلاین نەمارزنە یاری ئۆنلاین یاری multiplayer قسە و باس دەمینێ یاری چیڕۆشی بە کەمی قسە و باسی دەمینێ لە پاش بڵاوکردنەوەی عادەتەن gamer ان کە یاریەک تەواو دەکەن دەگەنە کۆتایی ئیدی خلاص بەجێ دێڵن مەگەر کابرا زۆر زۆری بەدڵ بجاشکە بە بیکات سزای ئەوەی لە ئۆنلاینش باسی بکە مهم بەشی دووەمی لە بەرەمێنانە و بڕیاری 2026 بڵاو بکرێتەوە بەشێکەمی سەرکەوتوو بووم کە ستایلەکانی یاریەکانی FromSoftware ی تقریبان وەکو Souls-like ی تێکەڵی یاریش وەکو God of War Ragnarok و ئەوانە دەکرد بەڵام لە هەمان کاتدا سیستمێکی هەبوو کەوا دوو جیهان بەیەکەوە جیهانی دۆزەخ و جیهانی بەرزەخ بێکەوە لێک کاتدا دەیبەستاوە و دوو زەمەنی جیاوازشی دەگێڕاوە بەدا بەداگرتنی دوگمەیە بە portal ی دەچێت شوێنێکی دیکە لە هەمان شوێنە بەڵام لە زەمەنێکی دیکە بوو یاخود لە realm ێکی دیکە بوو یارێکی جوان بوو و پێم وابی یەکێک بوو لەو یارانەی کەەوە چیرۆکی لەوانەیە باشترین چیرۆک نەبووبی ئەگەر ناوەکە gameplay وشت gamer ان بەگشتی بەدڵیان بوو ستودیۆی Krafton لەگەڵ Tencent بێکەوە خەریکی هێنانی یاری Palworld ن لە بۆ مۆبایل ئەو کەسێکەوە یاریەکانی PUBG هیناسە مۆبایل و یاری PUBG یش پەرە پێدەدات Tencent وەروە بێکمان Krafton یش کە دەستی هەیە لە بە هەمان شێوە یاری Palworld دەینە سەر مۆبایل و من پێم وایە ئەگە Palworld بێتە سەر مۆبایل ئەگەر بێت و بە جوانی کارەکە بکەن glitch ی کەم بی وە لەسەر زۆرترین مۆبایل و تابلێت کار بکە پێم بێ دەبێتە PUBG دووەم لە برەوێ یاریە زۆر زۆر ئیدمانکارە و پێشتانم وت کەوا بە خۆڕایی لەسەر Game Pass بەردەستە بیکەن بەڵام باوەڕ ناکەم کەستان کردبتە و ئێستا بەرنخی 20 دلاریش لەسەر PlayStation یش بەردەستە بەڵام چێ Palworld ی کردیە و چێ ئامادەیە لە ڕۆژی یەکەم لەسەر مۆبایل download ی بکەم چکە بەڕاستی من حەز دەکەم لەسەر مۆبایل download ی بکەم لە بەرەوەی Palworld یاریش زۆر ئیدمانکارە ئاڵودەکارە. بێمە لای MrBeast ی بەناوبانگترین YouTuber لە جیهاندا و لە جیهاندا و زۆرترین subscribe ی هەیە ئاچەندە لە ماوەی چەند هەفتەی ڕابردوو تۆزێک هەندێک کێشەی لە بۆ دروست بوو بۆ هۆی ئەو تۆمەتە دەستدرێژی و ئەو شتانەی کەوا لە ناو ڤیدیۆکانیدا لەلایەن ستافەکەی خۆیەوە لە چەند ساڵی ڕابردووە و تاوەکو ئێستا ئەنجام دەدرێ و MrBeast قسەی لەسەر نەکردیە تۆزێک کێشەیەکی هەیە کە تاوەکو ئێستا عیلاجی نەکردیە بەڵام comment ێکی سەیر و سەمەرەیدا کەوا ویستم باسی بکەم کە زۆر چەند ڕۆژێکە لە مێشکم دەسوڕێتەوە کە YouTuber ی یاخود ببیە YouTuber وەکو کار وەکو پیشە بەڕاستی کاری زۆر زۆر ئاسان نییە لەبەرەوەی MrBeast دەڵێ 15 دانە ڤیدیۆم دروست کردووە کاتێک کەوا دەمرم بڵاو دەکرێنەوە تاوەکو channel ەکەم بە activity بە active ی ببینێتەوە 15 دانە ڤیدیۆی دروست کردیە کاتێک MrBeast مرد ئەو ڤیدیۆیانە بڵاو دەکرێنەوە تاوەکو channel ەکەی بە active ی بمینێتەوە جا ڤیدیۆیەکان چین باسی چی دەکەن هێشتا نازانین بێگومان منیش بیرۆکەیەکم بۆ هات من لە چەند ڕۆژی داهاتوو سێ ڤیدیۆ تۆمار دەکەم یەکیان دە ساڵی دیکە بڵاو بکرێتەوە schedule دەکەم دە ساڵی دیکە بڵاو بکرێتەوە تا 2024 2034 بڵاو بکرێتەوە یەکەچیان 20 ساڵی دیکە بڵاو بکرێتەوە. یەکەکیان چل ساڵی دیکە بڵاو بکرێتەوە دا بیسی چل ئا چوار ڤیددیو دە ساڵ دە ساڵ بڵاو بکرێتەوە بە شێوەی ئێستام بە دومچوی ئێستام بە زمانی ئێستام و بڵاو دەکەمەوە schedule یان دەکەم لە ئینستاگرام تیکتۆک ئەوانام schedule دەکەم دەڵێم بە دواتر بڵاو بکرێن دە ساڵی دیکە لە ناکاو پۆست دەبی دەڵێ ئەوە من ژیرم لە ساڵی 2020 فی بیرۆکەیەکم بوات حەز دەکەم شتێکی وا بکەم بەڕاستی جا دەمەوێت بۆچوونی گۆش بکرم لێ مۆزامینە تاوەکو لە comment بنووسن حەز دەکەم جۆرە ڤیدیۆیەکی لە شێواز دروست بکەم چۆن بیکەم چی بڵێم ڤیدیۆیەکە چ بی باسی چ بکەم یان چی بکەم لە ڤیدیۆیەکە لە comment بۆچوونی خۆتان بنووسن. بێمە سەر هەواڵەکانی پلیستیشن و گەورترین هەواڵیشمان بێگومان بڵاوکردنەوەی دوو یاری گەورەی لەسەر پلیستیشن و بێگومان باسی PS5 Pro ش دەکەم ئێستا بەڵام Silent Hill دوو remake سەرکەوتنێکی گەورە بوو بەڕاستی و هۆکیەک ئەوە یەکێکە لەو هۆکارانەی کەوا پلیستیشن ئەو یاری کردە time exclusive کەواتە تاوەکو ساڵێکی دیکە لەسەر ئێکس بۆکس بەردەست نابی هۆکارەکە چییە هۆکارەکە ئەوەیە پلیستیشن ینی ڕێککەوتنەکەی زۆر بە باشی لەگە Bloober Team ی کرد هەرچەندە من وەک خۆم چەند جاری دیکەش لە بەرنامە وتومە زۆر قەناعەتم بە کارەکانی Bloober Team نەبوو لەبەروی The Medium یەکێک بوو لەو یارانەی کە بە خۆیان بەرهەمهێنا زۆر زۆر یاریێک نەبوویەوە زۆر زۆر بەدڵبی بەڵام Silent Hill دوو تاوەکو ئێستا پێشوازەکان لی زۆر زۆر باشە هەمووی دە لە دە دە لە دە مەسەن IGN دە لە دەی پێدا لە ژاپۆن لەوی دیکە هەشتی پێدا بوو Voxel دە لە دەی پێدا PSX Brazil دە لە دەی پێدا Serious Gaming دە لە دە CG Magazine نۆ لە دە Gaming گیبل G Bible نۆ لە دە Games RD نۆ لە دە Hardcore Gamer نۆ لە دە Push Square نۆ لە دە Tera Gamer نۆ لە دە Jack Sack 2 8.5 دەدا Screen Rant هەش دەدا VGC ش هەش دەدا و بەگشتی Metacritic ی 87 و Open OpenCritic ی 89 کەوا پێشوازەکان لی زۆر زۆر باشە لەوانەیە کاتەکە و یاری دەکەی بڵێ بووە خاوە یاخود کارکتەرەکەم زۆر ناجوڵێ یان جوڵەکانی زۆر باش نییە یان تەقەکردنی ئاسان نییە هۆکارەکە لەلایەن Bloober Team و باشە ئاشا کرێکەوە بەڵێ بانقەست وایە بیانەوەی بانقەست وای لێ بکەن کەوا تۆ بە کارکتەر یاری دەکەی کەوا کارکتەرەکەت لیۆن ئێف goddamn کەنەدی نییە لە Resident Evil ی بتوانێت بە کەیفی خۆی تەقە بکە بەڵکو کەسێکەکەەوە نازانین داوان دەمانش بە تەواتی بەکاربین کەسێکی ئاساییە وەکو من و تۆین کەسێکەکەەوە شەڕکار شەڕکەر نییە بەڕاستی سە من زۆر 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 حەماسەتم نگرتی لە بۆ تاکردنەوەی ئەو یاریە سە هەشتی مان بڵاو دەکرد هەفتەی داهاتوو و pre-order ی دەکەم مەسا پلیستیشن و و بێگومان سە سەد ئەنجامی دەدەم. Until Dawn یش لەم هەفتەیە بڵاو دەکرێتەوە یاخود ئەو شۆ بڵاو دەکرێتەوە بە دەڵێن چەند کۆتاییەکی جیاوازی دەبێ دوسێ کۆتایی نوێیان بۆ دروست کردووە تەنان یەکی لە کۆتاییەکان کە leak کرا لە یوتیوبی بەڵام من سەیر نەکردو تەنیا قسەکانم گوێ لێ بووە لەسەری دەڵێن ئەوەیە کەوا ئاماژەیەک دەدا بەوەی کە بەشی دووەمی یاریەکەی لە بەرەمێنانە و چاوەڕوانی بەشی دووەم بن جا بێگومان زۆری نەبرد چەند راپۆرتی بڵاو کراوە بەشی دووەمی Until Dawn بە پێی چەندین راپۆرت جیاواز لە بەرمێنانە و چاوەڕوانی بن سەو دڵخۆشم دڵخۆشم لەبەری فیلمێکی نوێ Until Dawn لە بەرەمێنانە و ئەوەشیان دەبێتە شتێکی سەرنجڕاکێش بۆ کەسانەی حەزیان لە Steam Deck ی یان خست ئامێری Steam Deck یان هێستا God of War Ragnarok Steam Deck verify دەتوانین لەسەری بکەین و title ی title screen ی Steam Deck ت کاتێک Steam Deck پێ دەکەێت دەتوانی بیکەیتە شەڕەکەی ثۆر و کرەیتۆسی لەوێ بەو شێوازە دێ زۆر ئاسانە دەتوانانی بچێت ناو channel ی یوتیوبی نەک channel ی یوتیوب بستە ناو account ی یاخود هەژماری سانتا مۆنیکای لە تویتری دەتوانی سیرکی کە چۆن چۆنی ئەو کارە دەکرێت پلیستیشن 5 Pro plate ەکانی لەگەڵ پلیستیشن 5 Slim ی بە هەم ینی هەمان قیاسن ئەو کەسانی Slim یان هەیە و cover یان کڕی دەتوانن cover ەکان لەسەر Pro ی کەژەنجە تاقی بکەنەوە یاخود دابنێن واتە هەمان قیاسەوە مەشتە بەگشتی پلیستیشن 5 Pro تۆزێک گەورەترە هۆکارەکەشی ئەو سێ خەتەیە کە وای کردێت تۆزێک گەورەتر بی بەڵام قەپاغەکە و plate ەکانی لە بۆ یەکتری دەبن. لەم هەفتەیە کێشەیەکی گەورە ڕوویدا بەڕاستی دەبی باسی بکەم یەکەمیانەوە بوو کەوا پلەیستەیشن Network یاخود PSN لە بۆ پلەیستەیشن 4 پلەیستەیشن 5 down بوو بۆ چەند کاژمێری جیاواز حەسەب وڵات بوو لە کوردستان من تاوەکو هەشت کاژمێرێک ئاگام لێ بوو down بوو سعات یازدەی شەو دەستی پێکرد تاوەکو چەند شەشی هەشت بوو هەشت شێوێ بوو تقریبا مەزبوط نەبوو down بوو هەشتی سپێنێ بوو شتێکی وا بوو هەستام لە خەوێت تەمشام کردو ببووە بەڵام خەڵکێکی زۆر لە جیهان کێشەی پلیستیشن Network ی هەبوو و لەگەڵەوەش کێشەیەکی دیکەش هەبوو ئەویش گۆڕانی background بوو بەڕاستی کێشەیەکی زۆر زۆر گەورە بوو مەسەلەن کاتێکە تۆ دەچێت سەیاریەک لە پلیستیشن 5 background ەکە دەبێتە cover art ئەو cover art ەی ئەو هوەرەی ئەو cover ە هوەریەکەوە بۆ یاریەکە دروستکراوە God of War دەبێتە God of War سپایرمان دەبێتە سپایرمان بەڵام لەما بە شێوەیەکی زۆر سەی لە ناکاو بوو بە ڕیکلام ڕیکلامی چە مەسەلەن تۆ دەچێت سەر بۆ نمونە سەر Warhammer ی یاریی نوێ چێسە God of War یاگە God of War DLC ش لە بۆ بڵاوکرایە بە ئەو DLC ە دەبووە cover ی ئەو یاریە واتە پێی دەوتی ئەو DLC ستە بڵاو کرێتەوە یاخود ئەو DLC دەیاگەدار بە تێکس دەهات cover art ەکەی نەدەمە کە جوانترین شتی PlayStation 5 وەکو UI UX ەکەی چیە user experience ەکەی چیە ئەو cover art ەیە سەو نەمابوو سۆنی داوای لێبوردین کرد وتی هەڵەیەکی تەکنیکی بوو و ئێستا حالیان چارەسە کرا و گەڕاوەتەوە شێوازی جارانی خۆی. بێمە لای Death Stranding 2 چەندین خولێکی جیاواز gameplay مان بۆ بڵاو کرایەوە و شتێکی زۆر سەیریش بڵاو کرایەوە کە پێم وایە دەبێتە trend لە زۆربەی یاریەکان چونکە کۆجیمایە ئەویش photo mode ە photo mode ەکەی زۆر سەرنجڕاکێشە لە هەفتەی ڕابردوو لە TGS لە Tokyo Game Show کۆجیما تقریبا سەعات و شتێک panel ێکی گەوریان ئەنجامدا لە بۆ یاری Death Stranding زۆر قسەیان کرد وتی یاریەکە سی بۆ 50 سی بۆ شێزە سەدی تقریبان تەواو بووە بۆ ساڵی داهاتوش لە پلانیانە بڵاوی کەنەوە وە دەڵێ کەوا ئەو دەزانێت کەی بڵاو دەکرێتەوە بەروارەکە دەزانێت بەڵام ناتوانێت ئیعلانی بکە یاخود نایەوێ ئیعلانی بکە ناتوانێت ئیعلانی بکە شتێکی لە بابەتانە زارێ مهم دەڵێ یاریەکە لە قۆناغێک زۆر زۆر باشدا ئەو photo mode ەکەشی کە پیشانی داین بەڕاستی زۆر خەڵک لە ئۆنلاین داینەوە هەندێک لیان تێکس و کە ڕاستی یان خود photo photo mode ە لەبەر نەک لەبەرەوەی کەوا گرافیک زۆر بەرزە بەڵکو لە شێوازی ڕاوەستانیان و دانانی کامێرا و تەرتیبات شتەکان من دەمزانی یەک زار بێگومان gamer ە لەبەرەوەی gamer م بەڵام کەسە gamer نەبی لەوانەیە quality ەکە زۆر زۆر بەرز نەبی خەڵک نەزانێت کە ڕاستی یاخود game ە لەبەرەوەی زۆر بەڕاستی دەچی لە شێوازی وەستانیان و جوڵە و قژ و تەرتیبات شت کۆجیمایە photo mode ێکی زۆر سەیری لە بۆ Death Stranding دووی دروست کردیە و بێگومانشم لەوەی کەوا دەبێتە شتێکی زۆر گەورە کاتێک کە بڵاو دەکرێتەوە. دەرهێنەری یاری Ghost of Yotei لەم هەفتەیە لە لەگەڵ ڕۆژنامەی هەرە بەناوبانجی جیهانی New York Times چاوپێکەوتنیان ئەنجامدا لەسەر ئەوەی کەوا یاری Ghost of Yotei چییە و باس چی دەکە جا تقریبا زۆر شتەکانمان دەزانین لەبەر لە blog post ەکەی هەبوو بەڵام شتێکیان باس کردەوە ئەویش repetitive environment ە لەگەڵ open world ە واتە دووبارە بوونەوەی شتەکان لە جیهانەکە یاخود مەسەن لە یاری جیهانی کراوەش چکە جیهانی جیهانی کراوە زۆر گەورەی و گەورەی و گەورەیە بەردەوام شتەکان دووبارە دووبارە دەبنەوە دەڵێ مە هەوڵمان داوە لە هەموو کوچە و شوێنێکی جیهانەکەمان شتەکان نوێبی و زۆر دووبارە نەبی gamer هەست بکەکەوە زۆر زۆر دووبارەیە تەنان دەڵێ لە بەش یەکەم زۆر باشتری دەکەین لەو ڕووەی یاخود لە Ghost of Tsushima ی زۆر باشتری دەکەن کەوا جیهانەکە بەردەوام هەست دەکەی شوێنی نوێ دۆزیبەتەوە شتی نوێ دەکەی نەک هەموو شتەکان هەر دووبارە و دووبارە دووبارە بکە هیوادارم وابێ سۆنی یاسایەکی سەیری داناوە لە ژاپۆن بۆ کەسانێک کە دەیانەوێت PlayStation 5 Pro یە 13th anniversary ەکە بکڕن ئەو شێوەی PlayStation 1 هەیە تۆ کاتێک کە دەتەوێت pre-order ی بکەیت لە PlayStation Direct وەخت لە وبسایتی PlayStation ی تۆ دەبێت account ێک داخل بکەیت کەەوە account ە یاریەکانی PlayStation 4 زۆر لەسە کرابێ PlayStation 5 لەسە کرابێ و active یش بوو بێ و چەند چەند trophy ش بەدەستێ نابێ ئینجا دەتوانی pre-order ی بکەیت تاوەکو هەموو کەسێک نتوانێت pre-order ی بکە تەنیا و کەسانێکەوە بەڕاستی gamer ی PlayStation ن بەڕاستی وەفاداری PlayStation ئینجا بتوانن pre-order ی بکەن کە پێم شتێکی زۆر زۆر باشە بەڵام بەشەی سنووردار مەسەرم بۆ نمونە تۆ 12000 دانەت هەیە مەسەن 10000 نا بەڵام 5000 دانەی تایبەت بکە بەو کەسانەی کەوا بەڕاستی gamer ی PlayStation ن نەک هەموو خەڵکێک ببتە scalp کەسێک بە دە account ی fake دەدانە pre-order بکات لە بازاری ڕەش بە دوو قات و سێ قات دواتر بیفرۆشت و ئەو gamer ی کەوا gamer ی PlayStation ە بەڵام ناتوانێت بیکڕێ لە بەرەوەی ئەو کەس جۆرە کەسانە لێ ناکڕن واتە شتێکی باشە بەڵام نەک هەر هەمووی چونکە خەڵکی PlayStation ی هەر نییە دەیەوێت بۆ یەکەم جار بیکڕێ چ بکەم account ی PlayStation ی نییە بۆیە دەڵێن چەندانەیەک وای لێ بێ بەڵام سۆنی لە ژاپۆن وای لێ کردووە کەوا دەبێ account ەکەت PlayStation 4 و PlayStation 5 تێدا بوو بێ یاری PlayStation 4 کردبێ یاری PlayStation 5 کردبێ چەند trophy ش تێدا بێ ئینجا توانی pre-order بکەیت لەبەرەوەی دەیەوێت تایبەت بێ بە ئەو کەسانێکەوە بەڕاستی gamer ی PlayStation دەرهێنەری یاری Diablo 4 بە فەرمی ڕایگەیاند کەوا یاری Diablo 4 enhance دەکرێت لە بۆ PlayStation 5 Pro بەڵام بزەبت نازانین enhance ەکەی چ دەکات frame rate ی بەرز دەکاتەوە quality و resolution بەرز دەبێتەوە بەڵام دەڵێ Diablo 4 یش بەڵێ بێگومان کاتێک کە PlayStation 5 Pro بڵاو کرایەوە Diablo 4 یش یەکێ دەبێت لەو یارانەی کەوا سوود لە تواناکانی PlayStation 5 Pro وەردەگرێت جا لەوانەیە frame rate بەرزکاتەوە گرافیک بەرزکاتەوە resolution بەرزکاتەوە دەنگ دەستکاری بکە ray tracing ە هەر شتێکە بزەبت دیار نییە جارێ. بەپێی دەنگۆیەکی نوێبی و راپۆرتێکی لە چەند شوێنی جیاواز بڵاوکرێتەوە Xbox یاخود فیل سپێنسەر لەگەڵ لەگەڵ کۆمپانیای Crytek ستودیۆی Crytek لە قسەدایە لە گفتوگۆدا بۆ بەرەمێنانی بەشی دووەمی یاری Ryse. Ryse لە کوردستان ئەو یاریەکەوە زۆر زۆر بەنابانگە یاریێکی یۆنانیە تقریبا ستایلەکەی و gameplay ەکەی لەبەرەی باسی یۆنانی کۆن دەکەم لەسەر ڕۆمەکانە بە شمشێرەوە یاری دەکەی یاریی خۆش ئەگەرت کردی Xbox تێ Game Pass تێم please ئەو یاریە download بکە بەش یەکەمی تقریبا زۆر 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 بەناوبانگە لە کوردستان و لە جیهانیش تقریبا زۆر بەناوبانگە جا بەشی یەکەمی زۆر سەرکەوتوو بووە بەشی دووەمیشی لە بەرەمێنانە بەپێ ئەو راپۆرتە نوێبی هیوادارم بەم زوانە trailer ێک announcement ێک وێنەیەک شتێکی لێ ببین مایکرۆسۆفت لە مەفتێشتێکی سەرنجڕاکێشی ئەنجامدا ئەویشەوە بکەوە داوای لە داوای لە خەڵکی دەکرد ئەو ستودیۆیانەی کەەوە تاوەکو ئێستا کاریان لەگەڵ Xbox نەکرد یاخود کاریان لەگەڵ Xbox کردی بەڵام خاوەنەکەیان Xbox یاخود ستودیۆی دەرەکی XDev کەوا هەندێک پرسیار feedback وەربگرن کەوا قسەکردنی Xbox لەگەڵیان چۆنە یاریەکانیان چۆنە و تەنانەت باسی PlayStation 5 شی کردووە لە ئیمێڵەکە کەوا بۆچی بۆچی پێ دوایە PlayStation 5 سەرکەوتووە لەو ئیمێڵە گەیشتە چەندین developer ی جیاواز و لە ئۆنلاینش بێگومان بڵاو کرێ واتە مایکرۆسۆفت دەپرسی بۆچی PlayStation سەرکەوتووە لە چێ لە پەرپێدرەکان کە ئەوانەی کەوا یاری لە بۆ هەردوو لە بڵاو دەکەنەوە پێم وایە ئەوە پرسیارکردنێکی زۆر معقولە پێم وابی لەبەرەوەی Xbox ئێستا وەکو پلتفۆرم حاڵی خراپە بەڵام وەکو داهات حاڵی زۆر باشە بەڵام وەکو پلتفۆرم خەڵک بۆچی Xbox بکڕیکەوە دەزانانی سەرجەم یاریەکانی Xbox PlayStation هیوادارم مایکرۆسۆفت ئەو وەڵامانە بە جددی وەربگرێن بە خۆشیان دەزانن بێگومان دەزان بەڵام هیوادارم وەڵامە جدیانە وەگرێ ئەگەر دەتەوێت Xbox بمێنێتەوە وەکو console نەک وەکو پلتفۆرم وەکو ئەوەی کەوا لە Game Pass نام شوێنەکەی و تەنان Game Pass بخەنە سەر PlayStation شتا ئەوانە ناڵێم من Xbox دەڵێم دەتێ بمێنێتەوە پێویستە یاری تایبەت بڵاوکەیەوە لە سەریرا هیچ شوێنێک بەردەست نەبی بەلایانی کەم بۆ دو سێ چوار ساڵ اینجا وا لە خەڵکی دەکەیتەوە Xbox ەکە بە جدی وەربگرن و بیکڕن گەر تو یاریەکان بە سە PlayStation ی خەڵک بۆ بە Xbox بکڕی لەبەر چی لەبەروی لەو لایە هەردوو لا وەردەگری مەگەر Game Pass ەکە زۆر زۆر ناوازە بێت so ئەو مناقەشەیەمان زۆر کردی و زۆرشمان باس کردی بەڵام پرسیارکردنەکە شتێکی باش بوو پەڕبڕای okay خۆشەویستانم زۆر سپاس بۆ بینی مەڵقەی پرۆگرامی سفرێک ژیری تا ئەڵقەی داهاتوو بەخوای گەورەتان سپێرم خوداتان لەگەڵ.